چەقبەستووی کە دروست بووە لە عێراق تێپەڕێ و لایەنەکان بتوانن حکوومەت پێک بێنن. هۆکارەکانی ئەم کێشانەی بەردەم لایەنەکان چین؟ ئەو پێشنیازانەی کە هەن بۆ ئەوەی کە هەڵبژاردنی دیکە لە داهاتوو بکرێتەوە ئایا تا چەند وا دەکا کە لایەنەکان بە خێرایی بیر لە چارەسەر و ڕێگەچارە بکەنەوە یاخود دۆخەکە بە ڕێگەیەکی دیکەدا دەڕوا و وەک دەوترێت دەگەنەوە جارێکی تر بڕیاردان بۆ ئەنجامدانەوەی هەڵبژاردن؟ من لەگەڵ سامان شاڵی چاودێری سیاسی کە لەولێرەوە لەگەڵمە گفتوگۆی ئەم تەوەرە دەکەم. زۆر بەخێر بێن کاک سامان. بەوە دەست پێکەم، پێتوایە کە لایەنەکان پاش ئەوەی کە ڕووی داوە دەرگای گفتوگۆ جارێکی تر بکەنەوە و پەلە بکەن بۆ ڕێککەوتن و ئەو گرێکوێرەیە چییە کە لە نێوان لایەنە سیاسەکان دروست بووە؟ پێشەکی سپاس بۆ ئێوە بینەرانی NRT. طبعا بەڕاستی ئەم پێشنیارەی سەدر کە یان ئەوە تا ئیستیقالە بکەن یان ئەوە تا ببن بە معارەزە تازە نییە، ئیستیقالەکەی خستووەتە ئەمجارە ئیزافەی کردووە چونکە لەو پێشیش بەحسی معارەزەی کردووە. طبعا ئەو لەو پێشەگەر نەختێ بگەڕێینەوە دواوە لە کاتە ئەوە بوو کە مەجالیا بە معارەزەی بە بڵێن بە ئیتاری تەنسیقی و جەماعەتەکەی کە 40 ڕۆژیانێک کە حکوومەت پێکهێنن. نەیانتوانی، دوای ئەوە بە موستەقیلینی یا نەیانتوانی، کەوتە مەعمەعەیەکەوە کە نە ئەتوانێ حکوومەت تەشکیل کا خۆی چونکە وە زۆر بێتاقەتیان کرد لەم هەنگاوەنە بۆیە چوو ئەم دوو بژارەی هەڵبژاردووە ئیستا. تەبعەن ئەمە خەڵک چاوەڕوانی ئەمەی ناکرد، چاوەڕوانی کارێکی فعلی، عەمەلی بۆ ئەوەی خەڵکەکە ئینتیزارێ کرد، خەڵکەکە ئینتیزارێ کرد کە حکوومەتێکی نیشتیمانی سەربەخۆ هەڵبژێرێت بێت حوکم کا و بۆی ئەم خەڵکە لەم مەئساتە دەرکا نەوەکو خیاری ئیستیقالە و یان بچنە معارەزەوە. کوتلەی سەدری بەڕاستیانە کە ئەیانەوێت دەست لەکارکێشانەوە پێشکەش بکەن یان جارێکی دیکە یاری و مراوغەیە لە نێوان لەگەڵ لایەنەکانی دیکە دەیکات؟ بەڵێ خۆی ئەگەر نەخت بۆیە وتم ئەمێ بەحسی قانونی خۆراکیش بکەم کە دەرچوو ئەمە دەسی وڵای دەسی حکوومەتی کازمی وەڵا کرد کە بە هەوەسی خۆی تەسەروف کا لەو پارە زیایە تەقریبەن 26 تریلیۆن دینارە کە کازمی ئەتوانێت تەسەروف کا، کەواتە ماوەیەک ئەتر حکوومەت بێ پرسی ئەوەی بگەڕێتەوە بۆ هیچ پرسیارێک ئەتوانێت تەسەروف بەم پارەیە بکا بەو شێوەی کە خۆی ئەیەوێت. ئەوە لە لایەکەوە حکوومەتی کازمی بوژانەوە کە ئەم حکوومەتە ئەگەر وەکو خۆشی مێنێتە یەعنی هیچ شتێ نەگۆڕا لە مەسەلەکە، فەساد ماوەتەوە، جومگەی فاسدینەکە ماونەتەوە و هەروەها حکوومەتیش ئەڕوا بەم شێوەیە، بەڵام پەرلەمان لە ناو پەرلەمانە نە ئەتوانن سەرۆکی کۆمار هەڵبژێرن نە ئەتوانن سەرۆکی حکوومەتیش هەڵبژێرن. تەبعەن ئەمانە هەمووی زەرەر لە میللەتی عێراقە بەگشتی چونکە بوجە نییە. ئەمە هەر وەکو پارەیەکە و سەرف ئەکرێت، بەداخەوە ئەم پارە زیایەی لەباتی ئەوەی بە سیستەمێک سەرف کرایە بەم شێوەیە سەرکا. بە قەناعەتی من ئەمە مراوەغەیەکی کەیە سەید سەدر ئەیکا، بڕوا ناکەم ئیستیقالە بکەن، بەڵام زەختێکی زۆر ئەخاتە سەر ئەوانی تر و چونکە قەرارەکە بەڕاستی ئەم قەرارە قەرارێکە ئەبوایە نازانم لەگەڵ هاوپەیمانیەکانیا هیچ گفتوگۆیەکیان زۆر باشە کردووە. زۆر جار زۆر جار بەبێ گەڕانەوە بۆ هاوپەیمانەکان دەوترێت کە سەدر بڕیار دەدات یان تویت دەکات کە کاریگەری لەسەر پرۆسەی سیاسی هەیە، بەڵام ینی کێشەی نێوماڵی شیعە پەڕیوەتەوە بۆ ناو پێکاتەکانی دیکەش، وای کردووە کە هەموو شتەکان پێکەوە بوەستن. ئەرکی پێکهاتەکانی دیکە جیاوازتر نەبوو لەوەی کە نەچنە پاڵ ئەو ململانێی کە لە نێو ماڵی شیعە هەبوو؟ تەبعەن خۆی لێرە بەداخەوە ماڵی کورد کە و هەروەها سوننەکەش دابەش بوون لە بەینی ئەم دوو جەمسەرە و وای لێکرد کە قەزێکە زیاتر بڵین ئاڵۆزتر بکات، بەڵام ئەبوایە یعنی ماڵی کورد ئەبوایە پێش ئەوی بچن بۆ بەغا جارێ حەسمیان کردایە لە کوردستان. مەسەلەی سەرۆک کۆمار، مەسەلەی ستراتیجی کوردەکان لە بەینی خۆیانە ئەبوایە بچوونایە بۆ بەغا هەموو حزبەکان نۆکو هەردوو حزبی سەرۆکەکان ئەوانەی کە عزوان هەیە لە پەرلەمانە و ئەوانەی کەش لێرەشن بۆ پەرلەمانیشەوە ئەبوایە بەرنامەیەکی ستراتیجی یەکگرتوویان هەبوایە کە بچوونایە بەغا بەڵام بەداخەوە ڕووی نەدا ئەوەی بینیمان ئەم دوو بەرەیە پایە بۆ ئەوش تەسیری کردووەتە سەر ماڵی کورد و هەروەها سوننەش ڕاستە سەرۆک پەرلەمانیان هەڵبژارد ئەوانیش یعنی لە بینی خۆشیانە ئەوانیش هین دووبەرەکیان تێکەوتووە. ئەم ماڵی شیعەیە لە بینی خۆیانە ئیستا کوردیان کردووە بۆ ئەوەی کە کورد ڕێناکەوێ بۆیە ڕێی جەمهور هەڵناگێرێ بەڵام لە ئەساسە وانە لە ئەساسە ئەوەیە ئێوە ئەوان ڕێ ناکەون لەسەر سەرۆک وەزیرانێکی شیعە کە هەموو هەوڵ ئەیەن کە ئەمجارە سەرەک وەزیران سەدر ئەڵێ من هەڵی ئەبژێرم و حکوومەتێکی زۆری نەمەوێ. تەبعەن ئەبێ ئێمە تەقدیری سەید سەدر بکەین بۆ ئەم ئیسرارەی لەسەر ئەوەی کە جارێکیکە ناچێتەوە حکوومەتێکی تەوافقی وەکو ئەم 19 ساڵە باشە بەسەر عێراق بەڵام لە هەموو جومگەکانی ڕوخانی بەسەر عێراق هێناوە. باشە بەڵام بەڵام هەشت مانگە هەڵبژاردن کراوە دەنگدەرانی عێراقی دەنگیان داوە، ئەو لایەنانەیان هەڵبژاردووە کە دەنگیان بۆ داوە، کوتلەکانیان ئێستا لە نێو پەرلەمانن. یانی بۆ هاوڵاتییەک کەی ئەوە گرنگە کە ئەم لایەنە سیاسییانە چۆن ململانێی یەکتر ئەکەن؟ هاوڵاتییەک ئەوەی بۆ گرنگە کە حکومەت پێک بێ وەک ئەوەی کە لە وڵاتان ڕووەدا پاش چەند کاتژمێرێک یان پاش چەند ڕۆژێک هەم کابینەکە دیاریەکرێ هەم یانی هەموو شتەکان کۆتایی پێ دێ. یانی بۆچی لایەنە سیاسییەکان بیر یانی بیر لەوە ناکەنەوە کە ئەمە کاریگەری لەسەر سایکۆلۆژیا و و ڕای هاوڵاتی دەبێت بۆ ئەم کێشانە وا گەورە دەکەن لە نێوان خۆیانا ئەوەی بۆ هاوڵاتی گرنگە پێکهێنانی حکومەتە و خێراکردنە لەوە وەنیە؟ بەڵێ یەکەم لەبەر ئەوەی قەراری قەرارەکە لە دەرەوەی عێراقی ئەم حیزبانە چ شیعەکان چ کوردەکانیش چ سوننەکانیش قەرار لە دەرەوەی وڵات دێت. مەسالحی دەولی حکومەکە بەسەر ئەوەی کە ئەم حکوومەتە تەشکیل ناکرێت لەبەر ئەوە لە بیریش نەچێ سەی 25 سەی لە 25 کەمتر دەنگیان ناعین سەی 75 عێراقیەکان رازی نین لەم سیستەمە هەمووی لە هەموو حزبەکان لە حکوومەتەکە لەبەر ئەوە ئەبێ ئەوەش بخەین کەواتە بەوسەڵەی عێراق دیار نییە بەوسەڵەی ون کردووە نازانێ ڕووبکاتە چ جیهەتێک. لەبەر ئەوە ئەم حکوومەتانەی چ ئەگەر کە ئەڵێ لا غەربیە و لا شەرقیە بەڵێ هەردوو غەربیە و شەرقیە تەحەکومەکەن بەسەر ساحەی عێراقیە و ئەبینین بە ڕوونی تەدەخولی دەوڵەتە ئیقلیمیەکان هەن، دەوڵەتی خلیجیەکان هەن، دەوڵەتی غەربیەکان هەن، لەبەر ئەوەیە ئەم تەعتیلە ئەبێت، بەداخەوە ئەمە نەتیجەی ئەوەیە کە هەچ ناکۆکیەک هەبێ لە بەینی ئەم دەوڵەتانە یەکسەر لەسەر ساحەی عێراقی ڕوون یعنی دەرئەکەوێت و ئەم حکوومەتە زیاتر و چەند تەخیریش بێ زیاتر ئاڵۆزتر بێت دروستکردنی حکوومەتی داهاتوو بڕوا ناکەمە تاکو مانگی دا یان یانزە حکوومەتی تازە دروست کرێت لەبەرەوە ئەگەر دروستیش بێت هەتاکو پەرلەمان حکوومەت تەشکیلەکەن دوای ئەوە مانگێکە ئینجا یعنی بۆ میزانەی 22 23 ئەبێ بیرکەینەوە میزانەی 22 ڕۆی تازە حکوومەتیش دەسی واڵا بۆ بەم پارەی کە کەوتۆ دەسیش ئەوەش بزانین لەم قانونی ئەمنی غیزائیە حسەی کوردستانی هیچی تیا نەبوو. هیچ بۆ کوردی تیا نەبوو لەبەر ئەوەی کە گوایە مەحکەمەی ئیتیحادی قەراری یاوە کە قانونی نەفت و غاز ئەبێ حکوومەتی هەرێم ئەبێت تەجاوبی هەبێ بەڵام ئەمە ئەمنی غیزایی ئەمە عیلاقەی هەیە بە قوتی خەڵکەوە بە خواردنی خەڵکەوە بە کوبوونەکانەوە بە هەستی خەڵکەوە ئەمە لێرەش دەرکەوت کە مەسەلەکە یەتە سەر هەرێمی کوردستان چ شیعە چ سوننە یەکن بەرامبەر ئەو مەوقیفەیان بەرامبەر بەڵام ئەم گلەییە ئەم ڕەخنەیە کاک سامان ئەم گلەیی و ڕەخنەیە هاوپەیمانیشی زۆرتر ڕووبەڕووی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی دەبێتەوە لە هەردوو لایەن ئەوان هاوپەیمانێتیان هەیە چ پارتی دیموکراتی کوردستان لەگەڵ موقتەدا سەدر و سوننەکان چ یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ چوارچێوەی هەماهەنگی کەواتە مادام بەو جۆرە مامەڵە لەگەڵ هەرێمی کوردستان ئەکەن چۆن ئەمانە هاوپەیمانەتی و ڕێککەوتنیان هەیە لەگەڵیان؟ بۆچی لە ململانێی پۆستەکاندا بە تەواوی لەگەڵ ئەم لایەنانەن کە دەزانن وا مامەڵە لەگەڵ هەرێمی کوردستان ئەکەن؟ یان ململانێکە بە جۆرێکی ترە و. ئەم لایەنانە زۆرتر بیریان لای بەرژەوەندیەکانی خۆیانە دەنا بۆچی هاوپەیمان لەگەڵیانە؟ وانیە؟ خۆی ڕاستەکەی بەڵام ئەبێ بۆیە ئەڵێم کورد ئەبوایە بە ستراتیجیە بچوایە بەغا کورد ئەبوایە وەرەقەیەکی هەبوایە وەرەقەیەکی گرتووی هەبوایە نۆکو شەڕی پۆست کرێ لەبەر ئەوە کورد ئیستاش مەجال هەیە کە یەک دەنگ بن کە ڕێبکەون با قیچەکە با ئەمجارە سەرۆکێکی سەربەخۆ هەبێت خەلکی باشی تیایە لەم قائیمەی کە خۆیان تەرشیح کردووە ڕێبکەون لەسەر یەکێک کە سەربەخۆی بۆی ئەم چۆن ئەڵێ ئەم گرێ بەستە بکرێتەوە ئەم گرێ کوێرە بکرێتەوە یعنی هەتاکوم کەی ئەم میلەتە ئەبێ بناڵێنێ لە بەدەست مەسالیحی ئەم دوو حزب و مەسالیحی دەوڵەتە ئەقلیمیەکانیش لەسەریان. کورد ئەبێ ئیستا ئینتیخاباتێکی تازە هەڵبژاردنێکی تازەمان لەبەرایە ئەبێ بە یەک هەڵوێستەوە پێشوازی لەم ڕووداوەکانی بەغدا کاریگەری هەبووە لەسەر بابەتی هەڵبژاردنەکانی ناوخۆی هەرێمی کوردستان؟ پێت وایە کاریگەری هەبووبێ بەوەی کە هێشتا ڕێککەوتن نەبووە لەسەر پێکهێنانی حکومەت، لایەنەکان نەگەشتوونەتە ڕێککەوتن، هیچ کاریگەریەکی هەبووە؟ بەڵێ کاریگەری هەبێت چۆن کاریگەری نابێت چونکە نزیکبوونەوەی ماڵی کورد دائیمەن گرێیەکی لەبەردەمایە ئەو گرێش نەکرێتەوە مشکلەیە بەڵام نەتەوە یەکگرتووەکان بلەسخارت بە جدی هاتۆتە سەر خەت و پێشیان ئەڵێت بە جدی ئەگەر ئێوە ڕێ نەکەون لەسەر ئەم انتخاباتە و انتخاباتێکی بێگەرد و خۆشیان ئیشرافیەکەن کەواتە هەرێمی کوردستان ڕۆژ بە ڕۆژ بەرەو چۆن ئەڵێی ڕۆژانێکی دژوارمان لەبەردەمایە لەبەر ئەوە ئەبێ کورد مراجعەی خۆیان بکەن هەموو حزبەکان ئەبێ نەرمی بنوێنن بۆ میلەتەکە بۆ دوا ڕۆژی میلەتەکە چونکە گرنگە ئێمە پێکەوە هەموو حزبەکان بە تایبەتی پارتی و یەکێتی نەرمی بنوێنن بۆ ئەوەی دوا ڕۆژی میلەتەکەمان ڕوونتر بێ بەرەو پێشەوە بڕۆین چونکە هەموومان زەرەردارە بین و هەمووشمان براوە بین پێکەوە یەک تا یەک لا براوە نابێت و لارش نادۆڕێت یان هەموومان براوەین یان هەموومان دۆڕاوین لەبەرەوە هیوادارم ئەم ئەم کێشانەی کە لەبەردەمیانەیە بە گفتوگۆ بە دایلۆک چارەسەری بکەن چونکە پاشە ڕۆژی میلەتەکەمان لە ڕۆژێکی نادیارایە ئەبێ هەوڵ بین بۆ ئەوەی گڵۆپەکە لە نیهایەتی تەنەڵەکەوە دەرکەوێت. تۆ باسی ڕۆڵی بلاسخارتت کرد، بەڵام هاوپەیما وڵاتانی نێودەوڵەتی، یەکێتی ئەوروپا، نەتەوە یەکگرتووەکان چ کاریگەرییەکیان هەیە، چ ڕۆڵێکیان هەیە لەوەی کە ئەبێ هەڵبژاردن لە هەرێمی کوردستان ئەنجام بدرێ و پێتوایە کە لایەنەکان گوێ یاخود درک بەو زەنگ و ئاگادارکردنەوانەی ئەو لایەنە نێودەوڵەتیانە دەدەن، چونکە دەزانی کە چەندین جار ئەو پەیامانەیان گەیاندووە سەبارەت بە هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان. ئەم جارە فەرقی هەیە. چۆنە فەرقەکە؟ بەڵێ ئەم جارە فەرقی هەیە. بەڵێ گوێگرن. فەرقەکە ئەوەیە کە گوێگرن خەتەرەکانی بە هەموان پێ وتووە، بەڕەوڕوو پێی وتوون، بۆی ڕوون کردوونەتەوە و وەزعیشیان ئەزانن لە بەغا چۆنە. تێگەی و مەحکەمەی ئیتیحادیش چ دەورێک ئەبینێ حاکمی عیراقی مطلقە لەسەر هەرچی عیراقە بە تایبەتی لەسەر هەرێمی کوردستان لەبەر ئەوە یەک ڕێگامان ماوە ئەویش ئەوەیە کە بتوانین ڕوونی کەنەوە بۆ هەموو عالەم ئێمە پابەندی دەستورە بین ئەوەی عێراقە ئێمە یەک دەنگە بین بەڵێ لەبەر ئەوەش فەرقەکە ئەمجارە ئومەی موتەحیدە خۆی ئەڵێ ئامادەم سەرپەرشتی ئینتیخابات کەم بۆ ئینتیخاباتێ بێ هەموو جیهاتەکانی کە بەشدارە بن لەم ئینتیخاباتە یەکدەنگ بن و ئەمە دوو جارە کۆ بێتە لەگەڵیانە و هەر هەموو لاکان ئەوەشیان وتووە کە ئێمە ئامادەین یعنی پێشوازی بکەین لە بریارەکانی نەتەوە یەکگرتووەکان و دەوڵەتەکانی غەربیش هەمان هۆشاریان ناوە بە حزبەکان کە ئەبێ پێکەوە بن چونکە دوا ڕۆژی ئێوە زۆر لە دژوارە و ئەبینین هەرێمی کوردستان لەم دوانزە مانگەی کە ڕۆشت دوانزە جاریش هجوم کراوەتە سەری جۆراوجۆر بە عوزری جۆراوجۆر لەسەر هەرێمی کوردستان. و یەک شت هەیە کە ئێمە پارێزیە ئەوەیە یەکدەنگی خۆمان پێکەوە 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 ئەگەر پێکەوە نەبین بەڵام بەڵام ڕەخنەکان کاک سامان زۆرتر لەسەر ئەوەن کە لایەنەکان تەنها کاتێک یەکدەنگن کە لەبارەی بەرژەوەندی دارایی خۆیان کۆمپانیەکانیان و دابەشکردنی پۆستەکان یەکدەنگن دەنا ئەو هەموو فشار و هەنی شەوی ڕابردوو تۆ دەزانیت کە. لە چەند شەوی ڕابردوو چەند جارێک موشەکباران، درۆن لە ئاسمانی هەولێر و چەند ناوچەیەک یانی چەند جارێک ئەم حاڵەتانە دووبارە بۆتەوە، لایەنەکان بە هیچ شتێک دەرک ناکەن تەنها لەو کاتەیە، ئەمە ڕەخنەیەکە لە پارتی و یەکێتی دەگیرێت، تەنها کاتێک یەکدەنگن کە پەیوەندیدارە بە دۆسێی دارایی، نەوت، کۆمپانیاکانیان و بەرژەوەندیەکان و پۆستەکانیان لە بەغدا و لە هەرێمی کوردستان. لە چ شتێکدا یەکدەنگن؟ بەداخەوە بەداخەوە کە خەڵکەکە ناڕازیە ناڕازیە لە حیزبەکان ناڕازیە لە حکوومەتەکە خەڵکەکە تۆراوە تۆ ئەبێ ئەمە ڕوونکەیتەوە ئەبێ شەفافتر بیت ئەبێ خەڵکەکەی خۆت لە حکوومەت ئاشکەیتەوە لەم حیزبانە ئاشکەیتەوە لەو ئینتخاباتەی کە ڕۆژ سەی 67 دەنگی نا. سەی 67 دەنگی نا، ئەگەر وەزعەکە وا بڕوا لەم ئینتخاباتی داهاتووشا سەی 25 کەمتر دەنگەیە. لەبەر ئەوە مەسەلەکە هەر ئەوە نیە بەرژەوەندی، ئەمە سزایەکە، ئەمە سزایەکە خەڵکەکە کە پێیان ئەڵێت ئێمە رازی نین، ئێمە رازی نین وەزعەکەش وا بڕوا زیاتر خەڵکەکە دوورەکەوێتەوە. لەبەر ئەوە لە مەسڵەحەتی حکوومەتایە، لە مەسڵەحەتی پەرلەمانایە، لە مەسڵەحەتی سەرۆکایەتی هەرێمایە، لە مەسڵەحەتی حیزبەکانە کە میللەت لە خۆیان ئاشکردنەوە، میللەتیش چۆن لە خۆیان ئاش دەکەنەوە، ئەبێ ئەو خەدەماتانەی کە هەیانە پێشکەش کەن، ئەبێ شەفافیەت هەبێ لە مەلەفی نەوت و غازا، ئەبێ خەڵک بە یەکسانی سەرکەن، ئەبێ یاسا سەروەر بێت، ئەبێ کێشەکان هەمووی یەکەیەکە بە جدی هەوڵی بۆ بدەن. ئێمە ئەم یەعنی بە هیچ شتێک ناچینە پێشەوە ئەگەر پێکەوە نەبین و کێشەی خەڵک چارەسەر نەکرێ خەڵک یەکەم خەڵک دووهەم خەڵک سێهەم. بەڵێ سوپاس بۆ سامان شاڵی چاودێری سیاسی لە هەولێرەوە لەگەڵم بووی کاتەکەم هەر ئەوەندە بوو سوپاس بۆ بەشداریت لەگەڵمان. بەردەوامین. وەزارەتی کشتوکاڵی عێراقی ڕایگەیاند، پرۆسەی وەرگرتنی گەنم لە سەرانسەری وڵات بەردەوامە و وەزارەتی دارایی پارەی گەنمی جوتیارانی ئامادە کردووە. وەزارەتی کشتوکاڵی عێراقی لە ڕاگەیەندراوێکدا باسی لەوە کردووە، لەسەر ڕاسپاردەی ئەنجومەنی وەزیران، هەر تەنێک گەنم بە 850,000 دینار وەردەگرن و هەموو ئاسانکارییەکیش دەکەن بۆ جوتیاران هەر لە وەرگرتنی گەنمەوە تا پێدانی شایستەکانیان. کشتوکاڵی عێراقی باسی لەوەش کردووە، لە نزیکەوە گوێ لە.